پڕۆژەی هۆشیاری تەندروستی هەرزەکارانە کاردانەوەی هاوڵاتیانی لێکەوتووەتەوە و داوا دەکرێت ئەو پڕۆژەیە لە ناوەندەکانی خوێندندا ڕابگیرێت. بەپێی زانیارییەکانی پەیام، پڕۆژەکە باس لە یەکسانی نێوان ژن و پیاوان دەکات و بیروباوەڕی نامۆ بڵاو دەکاتەوە. کچان و ئافرەتان ڕێنمایی دەکات ئازاد بن و نهێنییەکان و کێشەکانیان لای دایکیان باس نەکەن. چوونە دەرەوە لەگەڵ ڕەگەزی بەرامبەر ئاسایی بێت و ئەگەر ڕێگر بوون لە چوونە دەرەوە مەبەستە سەرەکییەکە بە ماڵەوەیان نەڵێن. پڕۆژەکە بەڕێوبەرایەتی گشتی چاودێری و گەشەپێدانی کۆمەڵایەتی هەڵەبجە بە ئامانجی بەڕێوبەرایەتی پەروەردە پێی هەستاوە و ڕێکخراوی یونسێف پاڵپشتی دەکات. بەڕێوبەری چاودێری و گەشەپێدانی کۆمەڵایەتی دەڵێت، بەدواداچوون بۆ ئەو پرسە دەکەن و ئەگەر بیری نامۆ و دژی ئایین و ئادابی کوردەواری بەیان کرابێت، ڕێوشوێنی تووند دەگرنەبەر. ئێمە ئەرکی سەر شانمان نیە وشیارکردنەوەی خەڵکە پەیامە بە ئەو پەیامە بە خەڵکی بگەینی کە چۆن وشیار بێ ڕۆژانە خۆت ئەزانی دنیا پڕ لەو کێشە و گرفتانە کە هەیە ئێستا ئێمە ئەو ڕوونکردنەوە وابزانم کافی بوو بۆ ئەوەی کە جوابی ئەو کەسانە گرە ئێمە لێرەوە ڕایەگەێنین بە هیچ نەوەیەک پەیامی ئەوە نەدراوە بە خەڵکی کە باز لە پیرۆزەکانی بەهای دین بکرێت یان بەعکسەوە باز لەوە بکرێت کە دایک و باوکان گوێ بۆ دایک و باوکان نەگرە یان لەو شتەبان ئێمە لێرەوە ئەوە ڕاگەیەنین کە مەسئولیشین لێی کە بە هیچ نەوعێک ئێمە پەیامی ئێمە پەیامێکی دینی ئەخلاقی کۆمەڵایەتی کوردیە و هیچ کاتێک ڕێگە بەوە نایەن بەدەر لەم باسە لە ناو کۆمەڵگای کوردیا باس بکرێ. توێژەرێکی کۆمەڵایەتی لە بەڕێوبەرایەتی چاودێری کۆمەڵایەتی باس لەوە دەکات، هەر شتێک پێچەوانەی یاساکانی ئیسلام بێت مایەی هەڵوەستە لەسەرکردنە و پێویستە ڕێی لێ بگیرێت. بۆیە ئەگەر شتێکی لەم بابەتە کە بەو شێوازەی کە لە تۆڕە کۆمەڵایەتیەکان لە ناو تۆڕە کۆمەڵایەتیەکان باسەکرێ گەر شتێکی لەو شێوازە کە وترابێت بەڕاستی ئێمە بە دوورە لە هەم لە ئەرکی سەرشانی ئێمە و هەم لە عورفی کۆمەڵایەتی و داب و نەریتی کۆمەڵگا و دووریشە لە دین بەڵام ئێمە ئەوەی کە وەکو لە پرۆژەکە هاتووە لە ناوەڕۆکی پرۆژەکەیشا هەیە بەڕاستی ڕوونە و وازحە کە لە تەواوی کوردستانە پەیڕەوەکرێت بۆیە ئێمە گەر شتێکی لەو بابەتە وترابێت ئێمە بە هیچ شێوازێ لەگەڵیان نین و لەگەڵیشیان نەبووین بە هیچ شێوازێک. کەمتر لە ساڵێکە پڕۆژەکە بۆ هۆشیاری و بەرگرتن لە توندوتیژی خراوەتە بواری جێبەجێکردنەوە لە قوتابخانە و شوێنە گشتیەکان لە ڕێگەی سیمینار و کۆڕەوە ئامانجەکە بڵاو دەکرێتەوە و تیمەکە سەر بە بەڕێوبەرایەتی چاودێری و گەشەپێدانی کۆمەڵایەتی هەڵەبجەن. پێمان وایە کۆمەڵگەکەمان کۆمەڵگەیەکی موسڵمانە، ئەبێ ئەو شتانەی کە بڵاوەکرێنەوە لەگەڵ نەگۆڕەکانی ئیسلاما دژ نەبێت، شتێک نەبێت کە کۆمەڵگە بەرەو هەڵدێر بەرێت. لێرەو لەوێ ئەبیسین کە سیمینار ئەگیرێت و بیروڕای جۆراوجۆر لەسەر مافی یەکسانی و مەسەلەی جێندەر و ئەو مەسەلانەی کە وا ئەکەن بەداخەوە شیرازەی کۆمەڵگەی کوردەواریمان بەرەو تێکچوون بەرن بە ناوی یەکسانی و بە ناوی ئازادی و بە ناوی حوڕیەتی تاک و ئەوەوە ئەمڕۆ هەستەکەین ئەو بیر و ڕایانە بەڕاستی زۆر نامۆن بە کۆمەڵگەکی ئێمە پێویستە میلەتی ئێمە هۆشیار بێت پێویستە ئەو شتانە بەسەر ئەم بەسەرمانە تێنەپەڕن بە هەموو لایەکەوە هەموو ئەو شتانی کە ئەبن هۆی ئەوەی کۆمەڵگەکەمان و شیرازەی خێزان بەرەو تێکچوون ئەبەن بەرامبەریان بوەستینەوە. بەپێی زانیارییەکانی پەیام لە قوتابخانەکانی کچان وتراوە، با دین ڕێگر نەبێت لەبەردەم ئازادیدا، کۆمەڵگەی کوردی موسڵمان هەموو بیروبۆچوونێکی نامۆ کە دژ بێت لەگەڵ ئاینی پیرۆزی ئیسلام و پێچەوانەی کەلتور و داب و نەریتەکانی کۆمەڵگە بێت ڕەت دەکاتەوە و قبوڵی ناکات. پێشتریش لە شارەکانی دیکە لەلایەن چەند ڕێکخراوێکی بیانی و مەسیحی لە ناوەندەکانی خوێندن بانگەشەیان بۆ پرسی جێندەری و ئازادیی تاک دەکرد، بەڵام لەلایەن هاوڵاتیانەوە ئەو هەوڵانە بۆ بەلاڕێدابردنی تاکی کورد بە بیری نامۆ ڕێگەی لێ گیرا. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.